سلام رانی خوشیست من شادزیت خوشحال من ایشی کورسی دوی پریمر پرو بتان شاد مو بای بای زورتین سوطن لوانکانی رابردو وگرد بدم ها رانی خوشیست وانکانی امروش ما بالیوانی امروش ما هر وکو وانکانی رابردو بیگ دل لدو باش باش یکم بالیم باس اشتیک دکین و بس باش دومیش باس اشتیک دیگه دکین بای بینر بن تا کتای دومنی بند که زورتین سوطن پیدا بخشم اوکی لوانی امر ماند باسی بشه شی زو گرینجی برنامه ادوبی پریمیر پرو دکین که اویش بیوندی به باشی تایپ و هی اوکی لورژنی 2017 بسره و لباشی پریمیر پرو گرانکاری لباشی تایپ کراوا و تا چومبلی گرانکاری که لروی آسان کاری و باشتر کردنی بشکه آسان کاری که چونه و باشتر کردنکش چونه آسان کاری که سرطه بابلین هنانی امرازی تایپ تول و پی تی بابل او ایکونه یا خود او امرازیان زیاد که دو لیستی امرازکان یا خود لیستی ایکونکان گر تو پریمرکی تو لدوزار و حفده بخوار و یا خود بجره و یا لدو بجده توانی بشی تایپ تول یا خود بشی تایتل بدوزی تو بون منه توان لیره بیدوزی تو نیو ایتم داده گری که تا کلیک لیتسپ لسرکی لیره بشک نسره و بناوی تایتل کاته که تایتل که داده گری بود دیت ایر راسته خوب بود ده بیتو که بود بود وکو لیرکان یعنی که رای چشیو ده هینی سر ناو کمپوزیشن که یا خود ناو سکوینس که اگه لسر و شاشه که بشه که بناوی تایتل لیره لو بشانه تو توانی باولین لیره تایتل که داگری و کریت نیو تایتل که اوکی تایتل چی و بود چی بکرده و آیا گرینگا همان بید یا خود نام تایتل یا خود بشی تایب بگشتی زو زو گرینگا لبرنامه ادوبی پریمیر پرو و زودترین کاریش پیدا کرده چون که هر زنیرشی اینفوگرافی که دبید یا خود باون دی کمنتاری دبید یعنی هر باون شده که دبید پیوندی با جمعه و شدیوا و هبیدن تو پیوست پی دبید اوکی؟ یعنی تو پیوست با باشی تایپ دبید لهم کاتک دا با نسین جمعه با رون کردنوی ایتر باولین با کمالک شد اوکی بعد از پیوکیم زنید باشی تایپ چی و چون سرطه باسی باشی چیزو گرگنده کن دید با باشی ویندو لیره دو باشی زو زو گرینگ مان هیا باشی شن تیبت با اسینشال گرافیک باشی شن تیبت با اسینشال ساوند او اسینشال گرافیکان و ساونده چین و بوسی بکردن اوانی پیدالاین بنتینه گرافیک یا خود بنتینه دنگ یعنی کمال دنجی آماده کراوا یعنی کمال گرافیکی آماده کراوا تو دهینید بکاری دهینید تو توانی دستکاری اپکر سرطا علا باشی اسینشال گرافیک دست بدا کنید چکا ایش پیوندی با باشی تایپ ها تنیا یک کلیک لیست دکه اوکی تصور دکه تا ویندوی که من بوده بیتو دبین لیست راستی برنامه که باشی اسینشال گرافیک من بوده باشه که پیک دل کمالک فایل باشه و لدو باشیش پیک ده باشه که من بروز باشه دو من ادت لباشه که من حالی دب جیری لباشه دو من ادت واته دسکاری اکی زود چاکا بون منه من تطوانی لیره باشه که هلو جیری کمالک باشه ده تایتلی که ده سوشال میدیه که ده ستیت که ده و سلیت که ده لور سیر که ده گرافیک اوورلی که ده کریت سیت ده ایتر کپشن و سبتایتلی که ده کمالک شیت ده پس دانیاری تن تایتل واتا پیشه چی یا خود پاشه چی ویدیو کن سبتایتل واتا جیرنوس لور سیر واتا شریتی حوالا کن گرافیک اوورلیز یعنی گرافیکی اوورلایز کوبلی معنا کرده که بزرگ نازن بلام لسر بکارد لسر گرافیک یعنی لسر شتکان بکارده اوکی بون من اصلا من بدلی خوم او تاقید نکم و دیگلیره تو توانی بکو ممکن بلام شتی زیاده تاقید کتم لور سر دینم دباشی لور سر دبینیم همای لسره همای تی لسره و شوازه چی وارنی وات اگه دای کنویده تنیشتا او تیا او پید دلیتن بخوانو This motion graphic template contains font which aren't installed in your system اوکی دلی او تیمپلیت یا خود او پرومو یا او آماده کراو فایل آماده کراو contain font سواتا او فونتانی که بتیرا بکار هاتوا یا خود او فونتی که دوان سیانا چنده aren't installed on your system یعنی لا سیستم اکی تو انستال نکراو یا خود او فونت بردزنی بو اگر او اگر کنو تان بینی شتیشی زور گرنگنی ایسا پیتان دلیم چون سار سیده کن اوکی بون منه من بعدانه یک بیرم که ایلسم کن زور چاکا زنی چون باشا پیما بیرم با او بین کلیک چی لسده که و رای چیشی
دهنی بۆ سەر وێنەکە دەبا ئەمە تۆزێک بێنمە خوان ئۆکێ کاتێک گەر باڵی لاپتۆپەکەت یاخود کۆمپیوتەرەکەی تۆ پێوەست بێ بە هێڵی ئینتەرنێتەوە کاتێک ئەو بەشە دێنی یاخود ئەو فایل ئامادەکراوە دێنی لێر سینک فرۆم تایپ کیت تایپ کیت چیە تایبەتە بە فۆنت برنامەکانی ئەدۆبی هەموو لەسەر تایپ کیت ئیش دەکەن ئەویش بەرنامەیەکی ئەدۆبیە لە هەر بەرنامەیەک بامن لە فۆتۆشۆپ لە ئیلستریتەر ئین دیزاین پریمەر ئافتەر هەر فۆنتەکەت ئەتوو هینە یان پرۆژەکەت هینە فۆنت چرا بەکار هاتبوو ئەتوو ئەو فۆنتەت نەبوو ڕاستۆ خۆ کە پرۆژەکەی دێنی ناو ئافتەر یان پریمەر یان فۆتۆشۆپە ئەوەت بۆ دەبتە ئەو بەشە ئەو بەشە چییە کاتێک تو بە هێڵی ئینتەرنێت پێوەستی ڕاستەوخۆ خودی خۆی فۆنتەکەت بۆ دۆزێتەوە تۆ تەنیا یەک کلیک لەسەر ئێر دەکەی و پاشان هێمایەکی شین باخود نووسینێکی شین لێرە بە ناوی سینک ئەوە نووسراوە سینک دای دەگری فۆنتەکە ڕاستەوخۆ بۆ دادەبەزێن بەڵام من ئێستا ئینتەرنێتم نییە بۆیە تەنیا پێتان دەڵێم چۆن چۆنی کار دەکاتە ئۆکی کەس با بزانین شتەکەمان بۆ کوێ هات بە ئەمەش تۆزی ئا بێنسرە زۆر چاکە ڕایە چێشین بۆ منە ئەرێ دەست پێکە بازانین چۆن دەست پێکەم ئۆکی بینیتان ئۆکی ئەوە شێوازی هات نەکەی بوو لە دوو زۆر باون لە دوو شوێن دەتوانین بزانین لەتی پێکات و دەستکاری بکەین یەکەمیان ئەو شتێک کە هێناومانە جا فایل لە باوڵین پرۆژە ئامادەکراوەکە لۆر سێرد هەر شتێکە دیاری دەکرێت ئەوە دیاریمان کرد لە بەشی ئیفێکت کۆنترۆڵ دەتوانین دەستکاری بکەین و بزانین لەچی پێکاتووە و لە بەشی ئیدیش دەتوانین دەستکاری بکەین و پێمان بڵێ لە چی پێکاتووە زۆر چاکە سەرتا بابین بزانین لێرە لە چی پێکاتووە ئەوە دەبینین هەموو کی فرەیم کراوە ئەوانە کی فرەیمن گەر بیرتان بوتم کی فرەیم باوڵێن جۆرێکە لە چۆن دەڵێ فرمان جێبەجێدەکە فرەیمە جۆرێکی فرەیمە فرمان جێبەجێدەکە لە سانەیەک باڵێن لە فرەیمێک بۆ فرەیمیشکە لە سانەیەک بۆ سانەیەشکە لە خولەکێک بۆ خولەشتکە ئەو فرمانی تۆ پێی دەبەخشی ئەو جێبەجێدەکات ئەوانەش هەموو کی فرەیم و فرمانی پێبەخشراوە زۆر چاکە دەبین لێرە لە باکگراوند پێکاتەوە هەر یەکە چیان هایت کەی واتە بیشاییتەوە دەبینی شتێک لە پرۆژەکەکەم دەبێتەوە ئەوە هەمووی ئاوایە کامن نەویست دەتوانی هایتەکەی یان دەتوانی دیلێتەکەی و زایدن پێش دەڵێ لە چی پێکات و هەر یەکە چیان بکەیەوە پۆزیشن و کی فرەیمەکان دەبین دەتوانی دەستکاری بکەین ئەوە جارێ بۆ حاڵەتی سەرتا پێویستمان پێی نیە ئۆکێ زۆر چاکە ئێستا ئەوەی هەیە تێکستەکە پێت دەڵێت تێکستێکت هەیە بە ناوی ئینسێرت نەیم هێر واتە ناوەکەت لێرە بنووسە زمن نامێ لێرە لەو بەشە دەستکاری بکەم لەبەش ئیفێکت کۆنترۆڵ دێم لێرە لەو بەشە دەستکاری بکەم زۆر چاکە بە ئەوە تۆزەشی بکەین پچشکاکە وەرە ئێرە داوا لێبوردنیش دەکەین زۆر ئێستا بۆ نمونە ئەلێرە دەستکاری دەکەین با بزانین ئەوە چی و چۆنە و ئەڵێن چۆن دەستکاری بکەم سەرتا دەبل کلیک لەسەر نووسینەکەمان دەکەین بۆ نمونە دەبینی کە هایلایتێکی سۆری بۆ دروست بوو واتە چوارگۆشەیەکی سۆری بۆ دروست بوو کە ئەو هایلایتە سوورەت هەموو تێکستەکەی گرتەوە توایە هەموو تێکستەکە توانی دەستکاری بکەین بەڵام ئەگەر پیتێکی کرد توانی بەس پیتەکە دەستکاری بکەین ئەگەر سێ پیتی کرد بەس سێ پیتەکە دەگۆڕێت یعنی دڵنیا بە لەوەی ئەو هایلایتە سوورە یان ئەو چوارگۆشە سوورە هەموو تێکستەکەت دەگرێتەوە لێرە دەنووسم شکۆ شاد بیرمان چۆ یەکەم ڕشکەینەوە باڕشکێنە شکۆ شاد ئۆکێ ئەوە نووسیمە ڤی بۆ سلەکشن بزانی ئێستا چییە سیکەنە ئەوە نووسیمان شکۆ شاد ئەوە لە لاپتۆپەکەی من شاشەکەی تۆزێک کوبڵی خراپە لە ڕووی کواڵیتیەوە بۆ یە جوان دێنێ ئێستا کە بتوێت دەستکاری هەیە کە چیان بکەی کلیک جەستە دەکەی کۆمەڵێک بەش لە خوارە بۆ دەبێتەوە با بزانین ئەو بەشانە چین و بۆچی بەکارێت با من هەوڵ دەم ئەوەی بکەمە سەدا پەنجە بۆ لە زۆریش بوو بکەینە سەدا هەفتا پێنج زۆرێت پێش بیست و پێنج باشترە ئەو بەهۆی شێوازی ڕسمەکەەوە ئەو هەیە زۆر چاکە ئێستا باڵێ ئەوە دیاریمان کرد لێرە ئەوە دەیگەرم جارە پێویستمە پێی نیە لێرە ئەلاین ئان ترانسفۆرم واتە ڕێخستن و گواستنەوە ئەوە دڵێ ئەلاینی کە تو سێنتر هۆریزۆنتڵ سێنتر واتە ڕاستۆخۆ ڕێکی بێخە بۆ ناوەڕاست کلیک شتەکەی ڕاستۆخۆ باوڵێن دێتە ناوەڕاستەوە بە حیسابی خۆیت دەڵێ کۆنترۆل زێد بۆ پەشیمان بوونە ئەو جار دەڵێ ڤێرتیکەڵی سێنتر واتە بەستوونی سەنتەری کە لەگەڵ کارەکەت ئاوای لێ کۆنترۆل زێد بۆ پەشیمان بوونە
ئەو بۆ جوولانە ببینن ڕاست و چەپ سەرێ و خوارێ کۆنتۆل زەت ئەو جارە ئەوە تایبەتە بە ئەنکر پۆینت پاماشیۆ ڕاست تو چەپ سەرێ و خوارێ ئەنکر پۆینت بۆ ئەوانەی کە نازانن لە ئافتەر ئیفێکتەکە خوێن ببانە بریتیە لە خاڵی بنکە بریتیە لە خاڵی بنکە ئەو ئەنکر پۆینتەت لە کوێن دەربێتن با بڵێین ها بۆ من ئێستا بە کەمە هەفتا و پێنج با بڵێین ئەنکر پۆینتەکەی تۆ لە بن ئەو ئێسەیە ئەگەر ڕۆتێشنێکی پێبەخشی ڕاستەوخۆ لە بن ئێسەکە دەخولێتەوە یعنی ئەلێ ڕا ڕۆتێشنەکە دەست پێدەکات ئاوا دەسرێت بۆ خوارەوە ئاوا دەسرێت بۆ سرە با بڵێ ئەنکر پۆینتەکە لە ناوەندی ئۆیەکەیە ئەو جارە ڕۆتێشنەکە چۆن دەبێتن بە چواردەوری ئۆیەکە دەسرێتەوە بەرەو سرە و بەرەو خوارەوە واتە ئەنکر پۆینتەکەی تۆ لە هەر شوێنێک بێتن هەر فرمانێکی پێبەخشی لەو ئەنکر پۆینتەوە دەست پێدەکاتە ئۆکێ بۆ ئێستا سرەوە ئەنکر پۆینتەکە دێنیتە خوارەوە کۆنترۆڵ زێت ئۆکێ کۆنترۆڵ زێت زۆر چاکە ئێستا بە بڵێن بەشەکانی دیکەش دەخوێنین ئەوە بۆ سکێڵە دەتوانین گەورەی بکەیت بەرەو شێوازی سەر و خوارەوە و چەپ و ڕاستیش کۆنترۆڵ زێت کۆنترۆڵ زێت ئەگەر ویستت هەموو بە یەک جاری ئەوە بکەیت گەورە و چ بکەیت یعنی بە شێوەیەکی هاوڕێک ئەوەی دادەگری سێت لوک سکێڵ کاتێک ئەوە لەک کرد با بڵێن شێوازە هۆریزۆنتاڵەکەی واتە شێوازە ئاسوویەکەی قفڵ دەبێتن تەنیا شێوازت بۆ دەبینێ ئەویش لە هەر چوار لە ئاسووی ستونی با بڵێن سەر و خوار و لایەکان بە هەمانش قەبارە بۆت زیاد و کەم دەکات کۆنترۆڵ زێت لێرە ڕۆتێشنمان هەیە تایبەتە بە خولانەوە بینیتان بۆ تایبەتە بە خولانەوە کۆنترۆڵ زێت لێرە ئۆپێسیتیمان هەیە تا چەند دیار بیتن تا چەند دیار نەبیتن ئەوانە بەسکیتن لێرە ماستەر ستایلمان هەیە ماستەر ستایل چییە دەڵێت تۆ ستایلێک بۆ خۆت دروست کە با بڵێن ئەو تێکستی کە ئێستا دروست کردووە تۆ لێرە کۆمەڵێک شتی پێدەبەخشی لەگەڵ بەشەکانی خواروش کە هەمان ئێستا دەیخوێنیت کۆمەڵێک شتی پێدەبەخشی دەڵێت کریت یور ماستەر ستایل واتە ستایلش تایبەت بۆ خۆت دروست کە و خەزنی بکە هەر کاتێک کە ئەتوو با بڵێن تێکستێش کەتینە ئەدی بکەیت ئەو ستایلی تو بەردەستە و دەتانی ئیشی لەسە بکەیت لۆن ئەگەر ئێستا من ستایلی تکەم هەبایی خۆم لە 2018 خزم کردو چکەم لە 2019 هیتم بەس لە 2018 نیتم هەم بایە دێم لێرە لە خۆم کلیچ لەسە دەکەم باوڵێ ئە لێرە زیاد دەبیو ستایلەکەم بۆ شێوە لێرەی کە پێشتر دروستم کردووە ئەوەش ئەو بەشە لێرە بەشی فۆنتە بە دڵی خۆت فۆنتە هەڵدەبژێری جا ئەو فۆنتی لەگەڵ کارەکەی تو دەگونجێتن ئەگەر ناتوانی با بڵێن لە تایپ کیت لە بەشی تایپ کیت لێ فۆنتی بەدەستبینی ئەگەر ئەنتەرنێت هەبیتن ئەو هەموو فۆنتەکان لە بەرچاوتە لێرە ئەو دەستکاری مەکەن ئەوەش با بڵێن پۆینت پێ دەڵێم ناوەکەیم لە دەمەی لە بیر نیە پاس وەرزم پۆینت فۆنت شتێکی وایە ئەوەش زیاتر کاری گەورەکردنی پیتەکانە یاهوو با بڵێن گەورەکردنی تێکستەکەی وەکو سکێڵ بەڵام ئەو بە شێوازی پۆینت کار دەکات یعنی شێوازێکی تۆزێکداری هەیە ئۆکێ ئەو بەشە پەراگرافەکەیە توێ با بڵێن بزەبت کوبیتن لێ لایت لفت ئەلاین تێکست واتە لە ڕێکی بێخە لایت سەپ ئۆکێ لایت سەپ ڕێکی بێخە بڵێ سێنتەر تێکست تێکستەکەی سەنتەرکە جا من با بیکەم فیت باوی شتەکان ببینین با بڵێن سێنتەری کەین ئاوە ئەو بەهۆی ئەنکەر پۆینتەکەی هەمە چونکە ئەنکەر پۆینتەکەی وازم ئەلێرە دانراوە بزەبت ئەلە مەتیخەی دانراوە ئەنکەر پۆینتەکە بەڵام گەتو پێت و ئیشی ئاسایی بکەی سەیرکەن ئەو وازنەوەی بینن ئیشەشی ئاسایی بکەی لێفتی داگری تێکستەکەت دێتە ئێرە سێنتەرێکی تێکستەکەت دێتە ئێرە ناوەڕاست و ڕایتیشی کەی تێکستەکەت دێتە ئێرە حسابی زمانەکانی خۆت بکە ئۆکێ ئەو جارە با بڵێن ئەو بەشەمان هەیە سەیرکەن ئەو بەشە هەوڵ لە بۆشە لێبینی پیتەکان دروست کاتن بازە من بیکەمەوە 1975 ئۆکێ ئەو بەشە هەوە لە بینی پیتەکان بۆشای دروست دەکاتن بەدڵی خۆت زیاد و کەمی دەکەین ئەو بەشەی ئێرە هەیە ئەوە بۆ دوو تێکستە با بڵێن ئێستا ئەوە نووسم سڵاو
اوكي او بشبو او يتسن بشاي لبيني او دوهي الله بيتن باشا ها لبيني برابرة زياد دبي و برابرش كب دبيتن كنترول زد ليرا باشيش كمان هي اوا تايبة دبتسي تتاني بيتكاني بي بيت السري بطنيا ياخو تيكستكي هم بي بيت السري لول من امن اون دي دياري دكم تم شاكن كليك لايت سب دس هلمك ده لسه تايب تولي كليك لايت سب دس هلمك ده دياري بكم ها اون دي دبما خواه اوكي في بو سلكشن لا عفوا كنترول زد اوكي بابلين او جارا اساكي دي اي دي كم دي بما اوكي بابلين او كنترول زد بالا همي بشما بيدو زور ساكا او شيا سيكن بوتان دي اي كمو او تقريبا اوش لينزيك نو دوك نوي بيتاكانا بلام او يعني زور سبيسي لاتي بكو شيازي شي ستانداردي كما اوكي زور تساكا او باش اوش جرينج ديا لي استادا بابلاين جا خوارو تيما هكا تبيست فيل واتا رانجي تيكس تكت بور بيست تيكس تكت اوا ها بس ايرنا غير بياري كينا غوت دبي تيكس تكت اوا دبل كليك السب كي وهايلايت الصوره كي بيت السري واتا او تشوار غوش الصوره كانت السريع أو كانت فاين ليرة في لكي بقوري دي كينا رنجة شي أمن يواتن رنجي مورا مورا أنا بس بس خينا زعلنا كينا بالي شي نرمي أوكي دي بيني قورا أوكي بس أقر بيتو بس أوي دياري بكي نا قورت بيتو أو زارا بالي بشك ماني بيلالين ستروك دوبارا كليك ليس لكي ستروك واتا ستروك وات او هلاني كلا تنش تكس تكا ولا تنش تكس تكو دروز دبن بيدلن ستروك اذا قلت سالا جيف كم ببينيها لبشتر بيتي هلو شي سبي دروز بو بيني تن في ها هلو شي سبي دروز بو زا حسب بوينت اكي خوة تسن زيادو كمي تكي ها بمدلن ستروك تتواني في لكا نات سالا كي ستروك كبيليو زا ستروك كش كم كي او كات شيادة شي زوانتر بودر داكي بيتن ها اوا و او بشش من هيا لكو تاي بابلين او بشش بيلان بشي شادو واتا سيبر بشي شادو ياخد بابلين سيبر چون دلي بشش شي زو گرينگ لبرنامه كاك بتواني كاي لسب كي بتواني كاتيك او بشش سالك دكي است اوه اگه سالك شي كي او كمالا بشي خوارو دبوده بيتو كتاي بتا با اوپسيتي تا تند سيبر اكد رونقی هبیتن بابا روشنای هبیت بدر کی یا خود بدر نکوی لرا انگل مان هت گوشکی چون بیتن گوشکی بدلی خود سورینی بابا حزکی شادو یکت روی لو لای بیتن شادو یکت روی لو لای بیت سی برکت روی لسرو روی لخوار او بیتن اوش تاتسن بابا دوریا هر چمپیون دیا بدوری هيا ها او بشیو اوش هر دیستنس ایش واتا دوری بدلی خود او غیمات یحفو او دوریکه او غیماتکه او غیمیدکه بود بو شاز شي جوان هبیته او په کورتی پاس او بشبو لبش اسنشال گرافیک تو د توانی هاشټګ کوم واست بی هینی لره او درستیکه بی هینی درستیکه شرط نه بس آماده کرا کوم بیتن تو د توانی شتی دګه بینی بو او دیت تک کی بابل دا دګری ام لیک ټیک سشن سبنسم بون مش مش والله نازم سلا اوكي هاي او تكستا ذا تايم ليفل شي افكت كنترول ايش لسك تايم ليفل شي حساب كي بلام لا باشي ويندو كهادي ايرا باشي اسينشال جرافيك تالك اسانتر تاني كاي حساب كي و خوش ريش بوتو با ما شي وك اس ال ليرش تكان هي همو دوباره بلا نيرش تك زياد بو نيو تو ليرا تواني شي زياد كي نيو لير لا نيو لير دو تواني شي زياد كي شتا كان ايش باب زاين سي كليك اتش لايت سبيل سبكا تكست بان هي واتا او دوسيني كي استا خودي خوما كردو مانا اوكي فيرتيكال تكست بان هي واتا لباكي او هاد نوسينا كي بكاتن بو شيو نوسينا كي دكا با شيوازي ستوري وكو هاد نوسيني سينا كان تن بينو سينا كان او هاد نوسين دكا نك او هاد نوسين ناكا بابل او هايان او هاد اوان اوان نوسين دكا دو ريتانجل شي زياد كا واتا شيو شي لاكي شي يا خو تشوار بو شي انا زياد كا الليبس شي زياد كا الليبس واتا شي واز شي باز ني زياد كا و لكو تاي جو بيدل فروم فايل فروم فايل واتا
ئەو فەرمانەیە خودود ئەو بەشە ڕێگە تۆ دەداتن بچی لە ناو فایلەکانی خۆت جاوێنە دێنی PNG دێنی کۆمەڵێک شتی گرافیکی ئامادەکراوی خۆت هەیە بینی دەتوانانی قڵقڵ بیاهێنی و کاریس بکەین. باڵم تۆ توانانی بەڵی خۆت شەی بینی و چالاچەکەی و دروستی کەیت و ئەوانە لە ئێستا لە باڵی پێویستمە بە شێ بکەینی بەڵام ئێستا بە کورتی ئەوی پێم گوتن چۆن دەڵێ فی ئەنکەر پوینتەکەتان بینیوە لێرەیە ئێستا هەم ڕۆتیشنی بکەم کورتەشین دەکا کۆنتۆل زێر ئەدی ئەگەر ئەنکەر پوینتەکەی بینمە ناوڕاست هێنامە ئێرە بینیتە ئێستا ئەو ئەنکەر پوینتەکەی ئەو شێوازێک چوار سەحمە چواروی تەنگوڵە نا چوار گۆشەیەەکە ئەو ئەنکەر پوینتە کە هێنامە وێنندێتە مشاکەن ئێستا کودە سوورێتن ئەوە دەخولێتەوە نیە کۆنتۆل زێر ئەدیگە بینمە کۆتایی بەڵێ ئێرە کەواتە ئەنکر پوینت بەشێکی زۆر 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 گرنگە بۆیە زۆر گرنجی پێبدەن و هەوڵدەن خۆتان لێڕابێنن. ئەو بەشێکم بوو دەربارەی تایپ باڵێن چۆنە و چۆن نیە و بەش ئیسێنشال گرافیک چی و چۆن نیە و دەتوانێت ئەتوو لێرە دە بەشی برۆز کۆمەڵک شتیکە بینی بەشی سۆشال میدیای تێدایە بەشی تایتڵی تێدایە بەشی ئافتەری فێک تێدایە کۆمەڵک شتی جوانی تێدایە دەتوانانی بە خودی خۆشتی بۆ زیادکەی داونلۆدی بکەین. ئەو بەشەکەم بوو پشوشکی کورتی پێنج خولەشی وەگرن ئیشاءەڵا لە بەشی دۆ پێکۆشان دەبینم. ئۆکی هەوڕێن بە هی ئەوی پشوشی خۆشتان دەبێتن لە بەشی دەمژێت باسی باڵین تایپ تۆڵ و ئەوان دەکەین بەڵام کو ئەو زارە بتوانین ئەنیمەیتی بکەین یاخود ئەنیمەیت چییە؟ گرانە قۆرسە کووە شتێکەکە دەخورێ خواردنە ئێستا با دەست پێ بکەین و شتەشی نوێ دروستکەین سەرتا لە بەشی ئیسێنشال گرافیک دینە بەشی ئێدت یعنی ئەمە هیچ شتێکمان پێویست نیە دەمانەوێت خودی خۆمان دروستی بکەین تێگەیشتن دەمانەوێت خودی خۆمان دروستی بکەین کاتێ بەشی ئێدت لێرە لە بەشی نیو لایەر واتە لایەرێکی نوێ یاخود شتێکی نوێ کلیک لەسەر بەشی ڕیتەنگڵ دەکەین ڕیتەنگڵێک دروست دەکەین ڕاستە خۆ بۆمان بووە دەبەکەین دەکەینە سپیدۆ نمونە زۆر چاکە وی بۆ سلکشن هەوڵدەین گەورەی بکەینڵکەم گەورەکردنەکەی ئاسانە کلیککە بەسەرەوە قولیسکانە شفتی لەگەڵ تەنیا بە گەورەی دەکەین ئەوە باڵێن دروست ماکرد ئێستا لێرە شێپەکمانە ئەو جار دەمانێت تێشکە دروستکەین تێکستە چی بکەین تێکستەکیش دێنی دێنە بەشی تی تی دادەکەین دەبل کلیک لەسەر تێکستەکەی دەکەین دەنووسین هەلۆ ئەوزە من ئەمجارە هەڵتە کەسکی دەکەم نووسین هەلۆ نیشانشی پرسیار دانیە نیشتشی ئاوا دێن لێرە چای دەکەین دەبل کلیک دەکەین شینەکەی دەکەینە سۆر شتۆکەکی سپی پێ دەبخشین و زایدەن تۆزە گەورە شت دەکەین و شتۆکە سپێکە شقیچەک زیاد دەکەین زۆرژە بەگەرمان دەهینە هەل حینە لێرە تێکستیشکە زیاد دەکەین هەلۆ بۆشێ کلیکی لەس دەکەین تێکستیشکە زیاد دەکەین دەنووسین My name is Shad. سەوڵان ئەوەندە مەحتی خۆی ناوەکەی دەکا بەڵام کاکە وڵای ئەنی شتەشی هەڵکردن نایەنووسم دەتوانین گسکەی سارەگرم دەباتی پچکردمێن سکێڵی کەم بکەینەوە و بیهین ئێرە لە تای تێکستەکان سنتەر کە دای دەکەین بۆ سنتەر ڕاستە خۆیتە سنتەر و ئەڵایین دەبێتە ئەوە دروستکردنەکە باشە ئەوە لێرە لە بەشی ئیسێنشال گرافیک و لە بەشی ئێدت بە بەکارهێنانی نیو ئایتمیاخود نیو لایەر شتەکانمان دروست کرد ئیت بەدڵی خۆت و ڤێرتیکاڵ تێکستی دادنی ئیلێپسی دادنی یعنی شێوازی بازنەی بێتن لێرە پی ئێن جی ڕست مشتیاتێ ئەلمیم لێرە ئیشەکەی خۆت تاوا دەکەین ئۆکەی کە ئیشەکەت تاوا کرد کلیکەکی لای ڕاست لەسەر ئەوی دەکەیت ئەو بەشە کلۆس پەنڵ یاخود لە بەشی ویندۆ ئەوی دادەگری و نەهێلی باشە با لێرە نایبێت زۆر چاکە ئەینجا ئەو بەشەی
گەورە دەکەین. ئەو بەشەی ئیفێکت کۆنتڕۆڵەکەی گەورە دەکەین چونکە ئێستا ئیشمان پێیت. بەشی مۆشن هەڵی ئێستا کە لایەکە دیاری دەکەین دەبیتایمە لایەکەمان دیاری کراپی باشە لایەکەمان دیاری کردی. مۆشن یعنی جووڵە ئیشمان بە جوولێکی نا ئیشمان بە جوولی عام یاچکە و جوولەکە عامە ها ئێستاەوە حام بە حام بۆت گەورە و بچکە و هەموو شتێک دەکات. ئیشمان بە جوولی عام نییە ینی ئەومان نەوێت ئەو پێسیتیمان نەوێت. ئێستا لێرە پێ دڵێ شەیپەکت هەیە ینی باگراونەکە دڵێت تێسکایی شێبەکەی پێی ناوەڵە شێبەکەش قەپان دەکەین دڵێت لێرە تێکستەکەت هەیە دڵێن باشە تێکستەکە نای چییە لەو بۆشایی بۆ دووسرا هەلو کەوانی هەلۆ ئەو هەلوەکە ئیشمان پێ قەپاتی ناکەین و لە خوارش پێت دەڵێ تێکستێشکت هەیە بە ناوی ماینێ شاک زۆر چاکە دڵێن جاری ئەوەی قەپات دەکەین. ئۆکی لێرە هەموو بۆشەکانی تێدایکە بۆم باس کرد بەڵام بابین ئەنیمەیتی بکەین بەکی فرین لێرە سەر بەشی ترانسفۆرم باشان لێرە ئیشمان پۆزیشنە پۆزیشن کاکە پۆزیشن بەکار دێتن بۆ شوێن یانی تەمشاکە ها تێکستەکە چەپ ڕاست سەرێ خوارێ کۆنترۆڵ زێت یعنی ئەو هەموو ئیشی پۆزیشنی هەر ئەوەن دێ چەپ ڕاست سەرێ خوارێ چەپ ڕاست سەرێ خوارێ یعنی ئەو هەموو ئیشەکەیتی. لێرە لە بەشی سکێڵ ئەوە کوبڵەی هەمووی پێکەوە سکێڵەکە هەر چوار لایەکی سەری خوارێ چەپ و ڕاست بێک شێوەی بۆ گەورە بچوون دەکاتن بەڵام ئەگەر لە بەشی ئیسێنشەل گرافیک بکەیت ئەو بە زیاد دەتوانی بەس ڕاست و چەپ یاخود سەر و خوارەوە با بڵێ سکێڵ لیۆرە ئەوە ئەو بەشە بوو. دەتوانی لێرە یونیفۆرم سکێڵی داگری کە ئەوە داگرت دەتانی تێکستەکەی گەورە بچکی بە شێوازی لێ ڕاست و چەپ بووکە تازە باس ناکرد کۆنتۆڵ زێت ئەوە ئەوجار ڕۆتیشنمان ڕۆتیشن کاکە تەنیا بۆ خولانەوەێ ئێستا لەوانێ بڵین بۆچی لەو خاڵ دەخولێتەوە چونکە ئەنکەرپۆینتی گەردا بگرین دەبینی ئەنکەرپۆینتەکەمان لە تەنیش ئێچەکەیە کە لە تەنیش ئێچەکە بوو پێم گوتن ئەنکەرپۆینت یعنی بنکە بنکە لە هەر جێکی بوو فرمانەکە لەوێ بەدەست بە ئیشتەکەیانی ئەو فرمانانی ئێرە هەمووی لەسەر ئەو ئەنکەرپۆینتی بەندە بۆیە کۆنتۆڵ زێت ئۆپیسی ڕۆشنایی زیادکەم دەکەین بەڵێ خۆت کۆنتۆڵ زێر ئێستا ئەوەی هەیە هەر شتێک ئەو هێمای کاتگرەوەی لە تەنیش لە بەرنامی پریمەر بوو یاخود لە بەرنامی ئافتەر ئیفێکت دەتوانی ئەنیمەیتی بکەیت یاخود کی فرەیمی بکەیت. کی فرەیم چییە؟ باوەڵێن کۆمەڵێک فرەیمن کۆمەڵێک خاڵی وردن دایدەنی پێی دەڵێ تۆ لە فلانە فرەیم ئەو فرمانتە لە فلانە فرەیم ئەو فرمانتە بۆ منە پێی دەڵێ ئەوکی فرەیمەکمان دانە ببینی خاڵێکمان زیاد کرد لێرە دەین بۆ ئەو مەتیقێ بۆ نمونە ئەوەی دەبینە ئەو لایە دەبینی خاڵیشکەمان بۆ زیاد بوو ئەتوو بۆ خاڵت گوتیە باڵێن لە فرێمەی ئەتوو لێری بەڵام لە فرێمی یەکەم ئەتوو لێری کەواتە دەبی ئەو خاڵە ئەو دوو خاڵ لە بینی خۆیان چەندیان بۆشایی هەیە لەو ماوەی کە لە بینی تیان بۆشایەکەی پڕکەنەوە زۆر چاک ئەوە دانانێکی فرێم بوو ئەنیمەیتی دەکرد ئەنیمەیت کاکە واتە پێدانی جووڵە بە شتێک پێدانی جووڵە بە شتێک ئۆکی ئێستا کۆمەڵی کەسێ پێی دەڵێن ئەنیمەیتۆر ئەنیمەیتۆر واتە چێ ئەو فیلمی پاپای کۆریەکان زۆرەوەهایە ئەنیمەیشنە کۆریەکان بەشە چیان هەیە پێی دەڵێن چارەکتەر دیزاین وادات و بەس کەسایەتەکەی دیزاین دەکەین شێوەی باڵێن نور من ئێستا پاپای ڕاوراوچی کە زۆر زۆرم حەز لێ بوو ئێستاش لەگەڵداوی ڕاوڕاستی باڵێن گۆنمان هەیە کیلوامان هەیە هیچ سۆکە و نازانم چ کۆمەڵە کارەکتەرمان هەیە کەسێک پێی دەڵێن چارەکتەر دیزاین ئەو بەس دیزاینی ئەو کارەکتەران دەکات یاخود ئەو کەسایەتیان دەکات دیزاینەکەی خۆی تاوا دەکات بە محتەرەمی بە فایل دەیانداتێ بە فلاش یعنی ئیتر ئەو ئیشی خۆیانە کولی گوازنەوە بە فایلێک ئەوە ئیشی خۆیانە کەسێشکە هەیە پێی دەڵێن ئەنیمەیتۆر ئەنیمەیتۆرەکە تایبەتە بە پێدانی جووڵە تایبەتە بە پێدانی جووڵە دەڵێ ئەتوو لەو فلانە شوێنی ئەو دەستی ئەوە دەجوڵێ ئەوە دەجوڵێ ئەو تایبەتە بە ئەنیمەیتۆر ئەو جارە کەسێش کەمانێت تایبەتە بە لایتینگ بەس حیدی لایتیە لایتی کو لەسەر شوێنەکان دادەنێت کەسێش کەمانێت تایبەتە بە بەشی ساوند ساوند ئیدیتۆرەوە بەس ئیشی دەنج دەکات یعنی ئەو فیلم و ئەنیمەیشنە گەورانە سینەمایی هەر شتەکە بە کۆمەڵێک بواردا دەڕواتن ڕاست لێرە ئێستا هەمومان هەموو ئیشەکان دەکەین بە ناچاری چونکە لە کوردستان ئاوای دەبی هەیە کەسە و کۆمەڵە گیش بکاتن وڵام لە وڵاتانی تر کەسێک هەیە دەڵێ کاکە پرۆژێکی ئافتر ئیفێکتم هەیە پرۆژێکی پریمەرم هەیە فیلمەکەم هەیە دەڵێ ئەتوو بەس ئەو ئیشەی دەکەی لۆ بن
كاتبه تنيه ايشي بكير فوكس ياخد سرنزو سليقه تنيه لسا ايشي لبي كواليتي ايشي كل بردتو كاتو في بروجيش دروس كي هوش تكام بخوت كي كاركتر كي بخوت كي انيميتر كي بخوت كي كورمان لبي عارق يدك كي كور بونا شنا خوش لدي ميش كل دروات كاتبه كاكشات بس انيميتر كمالو كا اون ذا بارش تي زاليون دي ايشي ديزاين زوزو باقي مره والله باراستك تا بيبلم دا كولسان ايشي جرافيك ديزاين زوزو برو لاواز دروات ان شاء الله بعمل ان شاء الله يعني لا ماوي تا تشوف دي بينه يست او يزوز بابا يشي مونتاج اوكي اوا بابلين دو كي فريم مانتانا ليرا بو او زاردي كي فريم روتيشن بير بخشي لون هنا الينا او هاتن ليش تام منطقي روتيشن كي ور باك فريم لدات اوكي زين طب شاك اوكي او دانا نكتب في مكان بو زو زو اسانا تنيا كليك اتش اس دكي تم شاكم استبا او يقطعكم عليك او انك ينوز ماي شات اكيد يا كم زارد بو تم شاكم يا كم زارد ويست كي فريم بك كليك لسر او ايكون لك زو زاك اگر بابلي هاتي اير نور منا هر ويست همان او بيدل انا بر او فاول يا بيدل فاول يعني فاول كفلي بر وبها ويصير همان بربي همان شمارة بيتن كليك لسا إيرا ناكي كليك لسا إيرا كي هرتي أنكر بوينت هي ياخد بالله هرتي كي فريم بت هي هم يرش دبتو سلاكي كليك لو بشي ليكي هو حين البهاد بو كي فريم دكاتو أيدر ويصير بهاي كي بغوري بس رقم الشي لون أها بغورا بخويدة كي فريم اتشنة كونترول زين أو يخواروش نازم الله يتسلي فيم وزيش نكي بقى أوا بيتن كوري بقى بيتش خواري شاشي تمشاكا اوكي او يهبو لواني باشي تايتل و اسينشال جرافيك و همو لواني باس ما كده كما لك شتي بچوك ماوا كيف شتي زوزو بچوك ان شاء الله وانا كاين رابردو لوانا كاين ده تو باس لكن بلام او هي اتو بزاني اسينشال جرافيك تسيا هو اجدكاتن لوتس باشا انكر بوينت روتيشن اوبيسيتي او شانتينا كي فريم مكانسيا قيتك دسكاري شي بتوك يمكا بارك فردبي من شان زياد خوشحال بم لواني شديكي كورسي بريمير برو لقل تامبو كاتي شي خوشو مال اوه